لفيديوهكدا دردەکەوێت کەوا چۆن کەسێک لە شەقام و شوێنە گشتیەکاندا دەگەڕێت بۆ ئەوەی ئۆتۆمبیلی هاوڵاتیان با کلیلی جۆکەر بکاتەوە و بیاندزێت. بەڕێوەبەرایەتی پۆلیسی پارێزگای هەولێر تۆمەتبارێکیان دەستگیر کردووە کە 7 ئۆتۆمبیلی دزیوە و تابلۆی ئۆتۆمبیلی ساختەی بۆ دروست کردوون. دوای دەربازبوون لە بازگەی هەولێر ئۆتۆمبیلەکانی بە نرخێکی کەمتر فرۆشتۆتەوە. لە کاتی دەستگیرکردنی تۆمەتبارەکە توانیمان دەست بەسەر کۆمەڵی بەڵگەدا بگرین کە بەم بەڵگانە توانیتی سیارەکان بدزی و دەربازی بکاتن لە سنووری شاری هەولێر و هەرێمی کوردستان بیباتە دەرەوە و بە ئەوەی ساغی بکاتەوە. یەک لەمانە ئەمە سویجی جۆکەری بەکارهێناوە بۆ دزینی ئۆتۆمبیلەکاندا. ئۆتۆمبیلەکانش هەموو لەم شوێنانە دزیوە کە دوور لە کامێرای چاودێری بووە. سەرەتا بە سویجی جۆکەر ئۆتۆمبیلەکانی کردۆتەوە. دواتر تابلۆی سەختەی بەکارهێناوە، تابلۆی لێداوە بۆ ئەوەی سیارەکە ناسرێتەوە لەلایەن هاوڵاتیان لاخو لەلایەن بازگەکانەوە. هەروە ساڵیانەی ساختەی بەکارهێناوە، ئەم ساڵیانەش هەموو لە سنووری دەرەوەی هەرێم هێناوە و لەگەڵ ڕەقەمەکان یەکی خستووە و کۆمەڵێک بۆیاغ لەناو سیارەکەی هەبووە بۆ ئەوەی لە کاتی دزینی سیارەکە سیارەکەی پارچەکانی بگۆڕێت و یاخود سبوقی بکات بۆ ئەوەی نەناسرێنەوە. و ئەمەش دەبینن بڕێکی کەم لەو پارانەیە کە ئۆتۆمبیلەکانی فرۆشتووە پارەکەشی لاگیراوە و هەروەها تۆمەتبار چەکی بێمۆڵەتیشی لابووە بەوچەکە ویستویەتی لە کاتی ئەوەی کە ئۆتۆمبیلەکان بدزیت و هەڕەشەش لە خاوەنی ئۆتۆمبیلەکان بکاتن. و لەناو ئەو بەڵگانەشدا کۆمەڵێک ساڵیانەی سەختە هەیە کە ئەمانی هەموو بەکارهێناوە لە کاتی دزینی ئۆتۆمبیلەکاندا ئەمە کاری خۆی پێکردووە لە ماڵەوە تابلۆی دروست کردووە بە کەیفی خۆی چ تابلۆیەك چ ژمارەك ویستویەتی ئەم تابلۆی دروست کردووە دەستکاری کردووە. و کۆمەڵێک بەڵگەی نووسینگەی خاوەن ئۆتۆمبیلەکانن پێشنگایەکانن ئەمانەش هەموو بە شێوەیەکی ساختە بەکارهێنەوە. هاوڵاتیان دڵنیا دەکەنەوە هیچ کەسێک لە دەست یاسا هێزە ئەمنیەکان پۆلیس دەربازی نابێتن، هەر کەسێ هەڵبسێت بە ئەنجامدانی کاری ساختە یاخود دزیکردن یاخود هەر کارێکی تر بە زووترین کات لەلایەن تیمەکانی ئێمە لە بەڕێوەبەراتی پۆلیس دەستگیر دەکرێت و دەدرێتە یاسکە. داوەش لە هاوڵاتیانی خۆشەویست دەکەن لە کاتی بوونی هەر چێشە و ڕووداوێک پەیوەندی بە هێلە گەرمەکانی پۆلیس بکەن یاخود لە نزیکترین بنکەی پۆلیس سکاڵا تۆمار بکەن بۆ ئەوەی ئێمە بەدواداچوونیان بۆ بکەین و کێشەکانیان چارەسەر بکەن چونکە سەر و ماڵی هاوڵاتیان لای ئێمە پارێزراوە. ئەو تۆمەتبارە پێشینەی تاوانی هەیە و پێشتریش لەسەر هەمان تاوان دەستگیر کراوە. پۆلیسی هەولێر توانیان بە ماوەیەکی کەم دەستگیری بکەن و بۆ خاوەنەکانیان بیگەڕێننەوە. پۆلیسی هەولێر توانیان بە ماوەیەکی کەم دەستگیری بکەن و ئۆتۆمبیلەکان بۆ خاوەنەکانیان بگەڕێننەوە. یارەبی خوا خێریان بنووسی، ئیشێکی زۆر چاچیان کرد بە زووترین کات سەیارەکەیان لۆم گەڕاندەوە. خەبەریان دامی وڵا گوتیا وەرە سەیارەمان دیت خەنی بوون لە مارێ مار و مندار هەموو خەنی بوون. ئیشێکی چاچیان کرد. زۆر سوپاس پێزانی بەرەبەرایەتی پۆلیسی هەولێر دەکەین. بەتایبەتی پۆلیسی هەولێر بەڕاستی زۆر شەو نخوینیان کردو لە بۆمە بەڕاستی بە هەب تەلەفۆن و بە هەموو شتەشی لە گەرەمە بووینە. یعنی بوفازیاکی زۆر زۆر گەورە بوو تا یعنی توقعم نەدەکرد سەیارەکەمان یعنی زوو بیندرێتەوە. ڕاستی یعنی هەفتەش پێێنێت و سەیارەکەمان تەلەفۆنمان لەو کرە سەیارەکە دیتراوە. یعنی زۆر سوپاسیان دەکەین و سوپاسی حکوومەتی هەرێمی کوردستان دەکەین و کە ئەو ئەمن و پۆلیسی ئێستا ئەوها یعنی باش ڕاگرتێت. بەڕێوەبەرایەتی پۆلیسی پارێزگای هەولێر هاوڵاتیان ئاگادار دەکاتەوە لە کاتی بوونی هەر ڕووداوێکی نەخوازراو لە زووترین کاتدا سکاڵا لە بنکەکان تۆمار بکەن بۆ پاراستنی سەر و ماڵی هاوڵاتیان. شەیمە وایس کوردستان 24 هەولێر.